چاومان هەل لەسەر بزنس نەبێ. ئینسانی سەرکەوتوو مانایەوە نییە کە بزنسێکی سەرکەوتوویە کە پاری هەیە کە کارێکی هەیە نەخێر. هەمیشە چاوتان لەسەر ئەوە بێ لە ژیانی خۆتانە کاراکتەرێکی سەرکەوتوو بن، کەسێکی سەرکەوتوو بە تۆ کە ئیشێگەکەی ئەوە دیسان هێنوە سەر نمونەی ژمێریار، ئەندازیار، دکتۆر، پزیشک، کرێکارێ، هەچ کەسێکە. ئەگەر ئەم کەسە لە مەجالەکەی خۆی ئیشەکەی خۆی بە جوانی بکا، بڕێک و پێکی بیکە، سەرکەوتوو بێ، نموزەجێکی جوان پێشکەشکە، باوەڕ کە سبەی ڕۆژ بە ساڵێ، بە دوو ساڵ، بە سێ ساڵ چواردەورەکەی هەستی پێکا ئەم کەسە ئیشکەرە. چواردەورەکەی هەستی پێکا ئەم کەسە کەسێکی جیاوازە، خۆی بە ئۆتۆماتیکی پێشەکەوێ کە پێشیشکە و موچەی زیاکە، پاری زیاکە، دەستکەوتی زیاکە، پاری زیا ئەبێ، واتە ئامانجەکە پارە نەبێ یەکەم جار. وەکو پێژەیەک گوایە بە سەری یاسەرەکەی، ئەگەر ئەم پێژەیە زۆر زۆر بەرز بێ، سەری سەرەوە بکەی ئەترسی. تکاتان لە یەکەم، یەکەم جار بە پلەی دووەم، بە سەری پلەی دووەم کە پیای سەرکەوە وردە و لە سەرەکەی تۆ سەرەکەویت بێ ئەوەی ترسابێتیشی لەوەی کە بڵێ من چۆنم دووسەد پلێ ئەبرم. ئەوە سەبارەت بۆی کە یانەی هەندێک جار ساتان کنەوە. خاڵێک تر کە گرنگە جددیەت. هیچ ئینسانێک، هیچ مرۆڤێک لە ژیانیان ناتوانێت دەستکەوتێکی زۆر زۆر گەورەی هەبێ ئەگەر کاراکتەرێکی جددی نەبێ، ئەگەر کەسێکی جددی نەبێ. من هەموو جارێ زۆر جار لەگەڵ خوێندکارە ئازیزەکانە کاتچوون بۆ زانکۆکان پێم وتن ئەوە معقول نییە تۆ خوێندکاری بۆ خۆ دەخوێنی، باوکو دایکی سەعات حەوتی بیانی بە زۆر خەبەرەکەن، یعنی تۆ ئەبێ لە یا بزانی خەلەلێکە هەیە. تکاتان لێکم، هەچ کەسێک، هەچ ئینسانێ بەیانیان تاقەتی نەوە بچێ بۆ سەرکار بە زۆر چوو ئیشێکیان پێوت، هەمیشە شتی سلبی نەگەتیڤی هێنایەوە و جددی نەبوو، خاڵەکانی وەکو خۆی لە سەدا سەد جێبەجێ نەکرد، ئەمە مەجالی ئەوەی تیا نابێت ئەگە پرۆژەیەکی هەبێ، گەخەونێکی هەبێ لە سەدا سەد سەرکەوتوو بێ. زۆر جار بە یەکی ئەڵێی من دیسان و نمونەیەکتان بۆ ئێهێنمەوە کاتی خۆی هەر ئەو پرۆژەیە کە من گەنجێ بوو، وەکوتم دوو ساڵ بوو کولێم تەواو کردبوو، شەش خانوومان هەبوو. ئەوە هەموو ڕۆژێ بۆیە ئەو ئەندازیارە بەڕێزە بە ساڵێ پرۆژەکەی ئێمەی تەواو کرد، بەڵام بە سێ ساڵ خانووەکەی خۆی تەواو نەکرد. شەش خانوومان هەبوو کە هەموو ڕۆژێ چمە سەر پرۆژەکە. مەسەڵەن ڕۆژێ 59 خانووی وەستای لەسەر بوو، ئەم کرد بە عاجزی. ئەمو یعنی چی ئەو خانووە لەسەری نیە؟ ئەوی ئاخر کاک شاسوار، یا هیچ شاسوار، ئەمە ئیسێمە شەسمانێ 59 لەسەریت، یعنی تۆ کێشەوت چێ بۆ 59 نابینی؟ ئەموو کاکە گیان، لەبرۆی ئیشەکەی تۆیە مانیجەری، تۆ مدیری ئەم پرۆژەی، ئیشەکەی تۆیە شەش خانوو لەسەری بێ. یعنی 59 بۆ مەکەن بە ئینجاز. هەموو جارم کرد بە سوراد ئەموو وەکو حکومەت هێرمی لێ مەکەن بڵێن 6 سەعات کارەباتانی یا 10 سەعات کارەباتانی نێ باشە. تۆک ئیشەکەی تۆ ئەوەیە کە نێڵی ئەو خانووە بێوەستا بێت، چونکە خانوویەک وەستای لەسەر نەبوو دوا ئەکەویت. تۆمان بۆ ئەمە پێویستە بۆی ئەو خەلەلە ڕوونە. ئیگنا خۆم نەزام دەست خۆش بێ، سوپاس دەکەم، دەست و چاو خۆش بێ، 59 تری لەسەرتی زۆر باشە. بەس قەی چێکە دوو کەسی زیاتر بێنە، ئەگە سوسە بۆ یەکێک نەهات تۆ پلان بیت هەبێ، ئەحتیاتێکە هەبێ. خۆ ئەگەر هەمووشی هاتن ئەو وەستایی کە هێناوتە 10,000 دینارە، 15,000 دینار زیایە، 20,000 دینار زیایە، بیدە پارەکەی بدەرێ قینا. بەس هەر با ئێمە خانووەکەمان دوانەکەوێ، پرۆژەکەمان دوانەکەوێ. ئەمە جۆرێکە لە جددیەتی ئیش. بەڵام من هەموو ڕۆژە بچمە سەر کارەکەم، سەئیشم هەبێ بڵێم وەڵا زۆر باشیم، ڕۆ نەوەیم جێبەجێ کردووە، یەکەواتە من کەسێکی جددی نیم و ئەو پرۆژەشم لە سەد جێبەجێ نابێ لە کاتی خۆیان. ئەبێ شەڕ بکەن لەسەر ئەوەی ئەدەق تەفاسیل وردترین ئەوە نیە، تەفاسیل و شتی ورد کە لە ناو دێڕەکاندا هەیە، لە وردەکاری ئیشەکەدا هەیە، ئێوە جێبەجێ بکەن و قەت بە کەمی سەیر نەکەن. خاڵێکی تر لە ئینگلیزیە پێڵێن ئیلیڤەیتەر سپیچ، واتە ئەڵێت تۆ ئەگەر لە مەسعەدێکە کەسێکی مهم ببینی یا کەسێک تۆ ئیشەکە لەگەڵ هاتیە دوێ بزنسێکی لەگەڵا بکەی، چۆن لە ناو ئەو مەسعەدەیە، تا ئەو مەسعەد ڕەنە 10 چرکەی پێ بچێ، 20 چرکەی پێ بچێ، 40 سەر بێیتە خوارەوە، چۆن لەو 20 چرکەیە قەنەعەت بە کابراکەی تۆ بیرۆکەیەکەی ئەم بیرۆکەی و سەرکەوتۆ بێت. جاری وە هەیە ئەگەر ئێمە بچین بۆ لای کەسێک ڕەنگە دە دەقە بەس پێشەکی و چۆنی و چاکیەوە نیە، بۆی تۆ پەیامەکە و بگەینی پێویستت بۆ هەیە توانای قسەکردنت هەبێ، پێویستە بۆ هەیە ئەوەی کە لە مێشتا بە ئاسانی بیخەیتە سەر زمان. چونکە زۆر جار زۆر لە ئێوە، زۆر لە ئێمە بە منیشەوە شتێکی باشمان لە مێشکایە، بەس نازانین چۆن بەرامبەرەکەمانی پێ بڵێن. ئەمە جۆرێکە لە خەلەل ئەبێ سەیطرە بکەی بە سەریا. گرنگە توانای قسەکردن، توانای لایەنی کەم گەیاندنی، تەرجومەی ئەوەی لە مێشتایە بیخەیتە یەکەم جار سەر دەم، چونکە دوای دەم ئینجا ئاخرەتە سەر دەست ئەگۆڕدرێ بۆ کردار. گرنگە کە ئێوە یا هەچ کەسێ لە ئێمە بتوانێت توانای قسەکردمان هەیە، بتوانێت قەناعەت بە خەڵک بکەین ئەو بیرۆکەی کە هەمانە چۆن جێبەجێ